دەکە یەکترمان زۆر خۆش دەوێت زۆربەی کات پێکەوە یاری دەکەین و لەگەڵ خێزانەکەمان بۆ زۆر شوێن دەڕۆین خێزانەکەمان لە دایکم باوکم داپیرم من و لاو پێک هاتووە داپیرەمیمەی زۆر خۆش دەوێت ڕۆژێک یاریمان دەکرێت لەو چاویکەی داپیرەی شکان هەوڵمان بە چاکی بکەینەوە پێمان چاک نەکرایەوە لەبەر ئەوە من و لاو بڕیارماندا پارەی دەخیلەکانمان بدەین بە باوکم بۆ ئەوەی چاویکەیەکی نەبوو داپیرە بڕێت کاتێک باوکم هاتەوە دەخیلەکەمان هەڵتژی بوو خەریکی ژەماردنی پارەکان بووین دای بابانمان گوتیان ئەی نەمان گوت تا ڕۆژی ئاهەنگی لە دایک بوونتان نابێت دەستکاری دەخیلەکانتان بکەن گوتم لە کاتی یاریکردندا چاویلکەکەی داپیرەمان شکاند ئێمەش دەمانەوێت چاویلکەیەک بۆ داپیرە بکڕینەوە دای بامان ئێمەیان لە ئامێز گرت و بەدڵێکی خۆشەوە باوکم گوتی پارەکانتان بۆ ئاهەنگی ڕۆژی لە دایک بوونتان هەڵبگرن من چاویلکەیەکی بۆ داپیرەتان دەکڕم بۆ هەیەکێکتان دیاریکی جوان دەهێمەوە بەڵام ئێستا داوای لێبوردن لە داپیرەتان بکە لەم جەولا بچوون بۆ لای داپیرە و داوای لێبوردنیان لێکرد ئەویش لە ئامێزەی گرتن دایکم لە ناندینەکە خەریکی ئامادەکردنی خواردن بۆ بانگی کرد گوتی کەمێک خێرا بکەن لەگەڵ داپیرە وەرنە سەر مێزی نان خواردنێکی زۆر خۆشم بۆ ئامادە کردوون ئێمەش هەموومان بەیەکەوە بەدڵێکی خۆشەوە دەسەممان کرد بە نان خواردن سوپاسی دای بابمان کرد